دوای ئاگادار کراینەوە هاوڵاتیەک لە شاری هەولێر بەرەو سۆران هاتووە و دواتر ون بووە و چارەنووسی بە نادیاری ماوەتەوە. ئێمە دەست بەجێ تیمەکانمان دەستیان کرد بە گەڕان لە تەواوی ئیدارەی سەربەخۆی سۆران، گەڕان بە دوای ئەو هاوڵاتیە. وەکو زانیاری سەرەتایی سەرەتا لە کامێرەکانی چاودێری دەرچووە کە لە دەروازەی شاری سۆران لە ئۆتۆمبیلێکی جۆری تەکسیدا بەزین دەکات و دواتر بە پیادە بەو شاخەدا سەر دەکەوێت. ئێمە لە یەکەم ڕۆژەوە، ئەمە نۆیەم ڕۆژە، دەست بە گەڕانمان کردووە. تەواوی تیمەکانمان لە سنووری تەواوی بنکەکان، واتە تەواوی ئیدارەی سەربەخۆی سۆران، گەڕانمان کردووە، پشکنین و پرسیارکردن لە هاوڵاتیان کەسێک زانیاری هەبی لەسەر، بەڵام بەداخەوە تا ئێستا نەتواندرا چارەنووسی یەکلایی بکرێتەوە، چونکە بازنەی گەڕان لە بەردەم ئێمە بازنەیەکی زۆر زۆر فراوانە. سنووری ئیدارەی سەربەخۆی سۆران سنوور ناوچەی شاخاوی و ڕووبار و واتە هەر گومان لە هەر شوێنێک بکرێت. ئێمە تەواوی تیمەکانمان ڕۆژانە 10 بۆ 15 تیم بە سەرپەرشتی ڕاستەوخۆی بەڕێز بەڕێوەبەر و بەشێک لە ئەفسەران، ئێمە ئەو شوێنانێک کە گومانی زۆرتری لێ دەکرێت و پشکنینی وردی بۆ ئەنجام دەدەین، بەڵام تا ئێستا هیچ سەرەداوێک و نەتواندراوە چارەنووسی ئەم هاوڵاتی یەکلایی بکرێتەوە. بەڵێ، بەپێی کەسوکارەکانی بار و دەرونی ئەم هاوڵاتی تەواو نەبووە، تەمەنی سەروی 60 ساڵە. ئیتر تا ئێستا نازانرێ لە کوێ بووە، بۆچی هاتووەتە سۆران، مەبەستی هاتنەکەی لە سۆران چی بووە، تا ئێستا نازانین.